من پێشتر بەرنامەکە download م کردووە و ئێستا لەناو مۆبایلەکەم دابەزاندووە و ئێوەش لە ئەسواقی مۆبایلەکەتان ئەتوانن هەر بەم شێوەیە بەڕێزانم کە لۆگۆکە بەم شێوەیەیە بەرنامەکە دابەزینن. و ئێستا ئەچینە ناو خودی app ەکە کە چۆن ئەتوانن لەم app ەی دراوی ئەلکتڕۆنی نیم بەدەست بهێنن و لە هەمان کاتدا دراوەکە ڕابکێشنە ناو Trust Wallet. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان، دیسانەوە من نیهاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. و بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەیت کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنشش چالاک بکە، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە و تۆ یەکەم کەس بی کە بێی ڤیدیۆکان ببینیت. لێرانە بەڕێزانم چونکە من ناونووسینم کردووە کە لە بەشی setting بەڕێزانم exchange هەیە، تەماشا بەڕێزانم exchange ی ئەکەیتەوە. لێرانە داوای ئەدرسی ئەم دراوەت لێیەکە بۆ ئەوەی کاتێکە لە game ەکە دراوی ئەلکترۆنی بەدەستێنی یەکسەرە بچیتە ناو Trust Wallet ی تو. لێرانە بەڕێزان بۆ ئەوەی ئەدرسی دراوەکەی بینی با لێرانە بچمە دەرێ. من ئەچمە ناو Trust Wallet ی، لای ڕاستی Trust Wallet ی بەڕێزانم لێران هەروەکا بینن لەسەرەوە. لێرانە بەڕێزانم کلیک لەسەر یەکەی و لێرانە ئەنووسی نیم. من چالاکم کردووە پێش وەخت، لێرانە چالاک نییە، ئێوە تەنها چالاکیەکەن. کلیک لەسەر ئەو دراوەیەکەی منش ئێستا ئەو app ەم دابەزاندووە بەڕێزانم. لێرانە بەشی receive هەیە، کۆپیەکەی ئەم ئەدرسەی کۆپیەکەی دیسانەوە ئەچیتە ناو game ەکەی بەڕێزانم. با چمە ناو game ەکە، ئەچیتەوە سەر بەشی setting، لەسەرەوە change ەکەیت، ئەدرسەکە لێرانە paste یەکەی بەڕێزانم، ئەو ئەدرسەی کە لە Trust Wallet ی هینات لێرانە paste یەکەی و لێرانەش ناوێک بخۆت دانێ، هەر ناوێک بێت کێشە نییە و دواتر save ەکەیت. کاتێک کە save ت کرد، پێشەوەی هاوڕان بچینە ناو game ەکە. لێرانە game ەکە دەنگێکی زۆر ئیزعاجی هەیە، ئەتوانن لێرانە لە بەشی sound setting چالاکە هەر وەکو من کە، بەڵام وا باشترە لێرانە قەپاتی کەی، واتە ئەو دەنگە ئیزعاجە نەمێنێ. لێرانەش ئەگەر ئینتەرنێتت وایفای نییە و ئینتەرنێتی مۆبایلی بەکاردێنی، لێرانە چەندین effect هەیە کە تو ئەتوانی ئەو effect انە قەپاتی بکەی. لێرانە هەر وەکو ئاماژە پێکراوە یەک نیم لێرانە بەڕێزانم نرخەکەی 204ە کە زۆر باشە. بۆ ئەوەی نیمەکان لە ناو Trust Wallet ی تو زیاد بێت و ئەبێ 5 point ی بەدەست بهێنی کە لە ناو game ەکە ئێستا بۆ ئێوە شەرحەکەم. لێرانەش هەر وەکو ئاماژە پێکراوە کە 10 point ەکە ئەوەندە نیم. کاتێک کە change ت کرد بەڕێزانم، لێرانە back ەیە، کلیک لەسەر back یەکەی، لێرانە تەنها کلیک لەسەر شاشەکەیەکەی و game ەکە دەست پێکە. ئەو game ە تایبەتە بە مۆبایل، بە لاپتاپی بۆ ئێوە ئەم ڤیدیۆی دروستەکەم، بەڵام زۆر ئاسانە game ەکە. هەروەکا بینن لێرانە کاتێک کە ئەچیتە پێشەوە، کاتێک کە پەنجەکەت بۆ لای ڕاستی شاشەی مۆبایلت ئەبەیت دێتە لای ڕاستی game ەکە و کاتێک کە پەنجەکەت بۆ لای چەپی مۆبایلەکەت ئەبەیت ئەچیتە لای چەپی game ەکە. پەنجەکە ڕاگرە، چونکە من بە مۆبایلی ئەنجام نادەم، بە لاپتاپی ئەنجام ئەدەم، کەمێک زۆر سەختە بەڕێزانم. تۆ ئەبێ پێنج لەو نیمانەی بەدەست بهێنی بۆ ئەوەی یەکسەرە پارەکە بچیتە ناو Trust Wallet ی تۆ. ئێستا هەر وەکو بینم من دوو دانەم بەدەست هێناوە. هەرەکو گوتم بە کۆمپیوتەری من کارەکەم کە زۆر سەختە. ئێوە ئەتوانن ڕۆژانە چەندین نیم کۆ بکەنەوە. کاتێک کە لێرانە بوو 5 point بەڕێزانم، یەکسەرە لێرانە نیمەکان ئەچیتە ناو Trust Wallet ی تۆ زیاد ئەکەم. game ەکە بەس ئەوەندەیە. هەر وەکو بینیتان بەڕێزانم ئێوە زۆر بە ئاسانی ئەتوانن ئەم دراوەی کۆبکەنەوە و game ەکە زۆر خۆش و ئاسانە، بتوانن game ەکە بە جوانی ئەنجام بدەن ئەتوانن ڕۆژانە هەتا 100 نیمیش کۆبکەنەوە و زیاتریش، ئەوە لەسەر خۆتان ئەمێنی کە چەند لە game ەکان زیرەکن. با بچینە ناو نرخەکەی لە ناو CoinMarketCap، هەر وەکو ئەبینن 204ە کە نرخێکی زۆر باشە و ئایندەیەکی زۆر باشی هەیە ئەم دراوەی. تەنها ویستم نرخەکە پێشانتان بدەم و game ەکەش هەروەکو بە خۆتان بینی کە زۆر ئاسان بوو و ئێوە توانن زیاترین دراوی ئەلکترۆنی نیم کوب بکەنەوە و لە هەمان کاتدا exchange ی بکەن. بەڵێ بەڕێزانم، لێرانە کۆتایی بە ڤیدیۆکەی دینم، نامەوێ ڤیدیۆکەی زوو درێژەی پێ بدەم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، app ێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.